ئێمە بەردەوامین لەگەڵتان سەحرەچینە تەوەرێکی ترمان تەوەرێک کە بە تایبەت بۆ دایکان و باوکان و بۆ خێزانەکان زۆر گرنگە ئەویش باس لە تەمەنێکی تایبەتەکەین باس لە تەمەنی دایەنگاکەین ئەو کاتەی کە منداڵێک دایک و باوکەکان پێویستەکە یاخود بڵێین ناچارن کە مناڵەکانیان ببەرنە دایەنگە لەبری خۆیان دەوامیان هەیە و تەمەنێکی زۆر بچووکیشیان هەیە بەڵام هەندێک جار هەیە جیاواز لەوەی کە ئەم مناڵانە لەم شوێنانە ئاگاداریانن و هەروها لەلایەن بەشێک لەو مامۆستا و لەو ڕاهێنەرانەی کە لەم شوێنانەیە کار ئەکەن ئەتوانن ئاگاداری مناڵەکان بن و هەروەها بتوانن فێری چەندین بابەتیان بکەن لە ئێستایا جیاواز لەم بابەتانە ئەبینین دەنێو دایەنگایان کە سەحەر لە شاری سلێمانی ئەوەی دڵخۆشیە کە زۆر مناڵ هەن بەهرەیان هەیە زۆر مناڵ هەیە کە پێویستەکە فێری هەندێک یاسا و ڕێسای ژیان بکرێت چونە مناڵ تەمەنەکان زۆر بچووکە بەڵام لە ڕاستە پێویستە کات کە ئەم مناڵانەش فێری هەندێک لەم بابەتانە بکرێن یاخود شێوازی دروستی ژیانکردن و هەندێک مەسوولێتیش لەوانەیە لەو تەمەنە سەحەر لە سەر دایک و باوکەکەش مامەڵەکردنێکی دروست وایان لێ کا فێری ژیانیان ژیانیان بکات ئیتر بۆ نمونە ئەمانە پشت نابەستن بە دایک و باوک من هەر لە زاری یەکێک لە میوانەکانی بەرنامەی خۆمانەوە گوێم لێ بووە دەروون تویەتی منداڵ لەبەرئەوەی کە لە تەمەنی مناڵیەوە بردویانەتە دایەنگە لە شەش مانگەییا خۆی شیشە مەمەکەی خۆی گرتوە بە دەستیەوە یانی فێرە بێ لەو مناڵیەوە پشت بە خۆی ڕاستە پشت ببەستێ بە خۆی ببەستێت ئەمەش بەڕاستی بابەتێکی وایە زۆر گرنگە و تا هەر هەرچەنە زۆر کە ئێمە سەیرەکەین لەوانەیە تەمەنەکەیان زۆر مناڵ بێت و بڵێین ئەم مناڵە هیچ فێر نابێ بەڵام هەندێک جار هەیە بەهرەشیان هەیە یانی هەندێک جار هەیە بابەتی جیاواز لەم مناڵانەیە ئەدۆزرێنەوە بە تایبەتیش لە نێو دایەنگەکانە قسە و باسەکەین لەسەر ئەم بابەتە بەڵێ وەنیە؟ بەڵێ زۆر میوانێکی باشە بەڕێزمان لەلایە کە میوانێکیشمان خۆی لەلایە. ئەزموونێکی سەرکەوتووی هەیە لە ئێستایا لەسەر ئەوەی کە بە مامەڵەکردنێکی دروست وایان کردووە منداڵان بە قسەکەی تۆ زۆر پشت بە خۆیان ببەستن و لە پاڵیشا فێری هەندێک بەهای جوانی جوان بکەن ژیان بن ڕاستە. هەر بۆیە ئەڕۆینە لای بەڕێز مامۆستا نیگار ئەحمەد ڕاوێژکاری منداڵان و توێژەری دەروونی مامۆستا نیگار مامۆستا بەخێر گیان بێی. بەخێرهاتی زۆر سپاس بەیانیت باش دەکەم. بێت. پێم وابێت مەمنونم. ئێستا گەر لە مناڵەکانت لە ماڵەوە بمانبینن یان هەر لە داینگا ئەمڕۆ ڕۆژی دەوامیانە یەک دنیا خۆشی ئەکەن ئەمان و زۆر مامۆستا زۆر زۆر نیگارە. دڵخۆش ئەبن چونکە خۆی ئێمە وایە. contact ێکی باشمان هەیە لەگەڵ مناڵانە بە ئەی تایبەتی مەمنونم. باوەشێکی مێهرەبانی دایکانیان بۆ کەینەوە ڕۆژانە. جا ئەمان لە تەمەنێکی زۆر کەمیشەوە ئیتر لە لای ئێوە بەڵێ. ئەکرێت کە وەربگیرێن پێم وابێت لە 40 ڕۆژیەوە ئیتر وەرەگیرێن وایە؟ بەڵێ. چۆن لەگەڵ ئەم مناڵانە لەو تەمەنە کەمە مامەڵە ئەکەن کە ئا ئەوە پەیوەندیەکی گەرم و گوڕیان لەگەڵ دروستەکەن لە پاڵیشا فێری هەندێک شتی جوان و پێویستی ژیانیان ئەکەن؟ بەڵێ. ئێمە سەرەتا کە مناڵ وەرئەگرین سەرەتا کە وەریان ئەگرین یەکەم جار یەتە لای توێژەری دەروونی. مناڵەکە ئەگەر لە تەمەنی یەک ساڵیەوە توێژەری دەرونی ئەیبینێ بەڵام ئەگەر سفر بوو توێژەری دەرونی پێویست ناکە تەنها ئاگایی بوون و پاکڕاگرتن و شیرپێدانێکی زۆر زۆر وردی پێویستە ئەویش بە ڕێنمایی دایکەکە بەڵام ئەگەر چۆ تەمەنی ساڵ هەتا چوار ساڵ توێژەری دەرونی ئەیبینێ بۆچی چونکە ئێمە هەندێک حاڵەتمان هەیە لەناو دایەنگەکانە ناتوانین وەریان بگرین بۆ نمونە هەندێ مناڵمان هەیە نابیستە بەس دایکەکە هەستی پێ نەکردووە هەندێ مناڵمان هەیە بۆ منە لە تەمەنی دو ساڵی و دو ساڵ و نیوە بیرکۆڵمان هەیە فرە جوڵەمان هەیە ئۆتیزممان هەیە فرە جوڵە ئێوە چیەکەن لەگەڵ منداڵە فرە جوڵەکە ڕاهێنانی تایبەتمان هەیە بۆیان ئێمە وەرمان گرتووە خۆشبەختانە تێکەڵ بە سەنتەرەکانی ناکەین سپاس بۆ خوا ئەمانە هەمویان بە فلتەرێکی باشارۆن هەتاوەکو ئەگاتە لای پەروەردەکارەکان کە گەشتە لای پەروەردەکارەکان ئەنجا ئیش لەسەر یەک تاک بە تاکی مناڵەکان ئەکرێ بۆ منە مناڵمان هەیە گرفتێکی دەرونی هەیە تێکەڵبوونی کەمە گرفتی قسەکردنی هەیە گۆشەگیرە مناڵمان هەیە وابەستەیە بە بابەتێکەوە دایکەکە باوکەکە درکی پێ نەکردووە ئێمە لێرە ورد و درشت ئیشیان لەسەرەکەین منداڵمان هەیە بۆ نمونە دایکەکە کاتێک کە داخلی ناو حەزانەیەکات ئەڵێ من مناڵەکەم بۆم کۆنتڕۆڵ نابێت بە هیچ جۆرە بۆم کۆنتڕۆڵ نابێ قسە زۆر ئەکات ئێمە یەین ئیش لەسەر قسەکردنی ئەو مناڵاکەین بزانین بۆچی هۆکارەکەی چییە ئایا ئەمە زیرەکییە ئایا پژینی زمانیەتی ئیش لەسەر ئەو بابەتاناکەین جگە لەوەش سەرباری هەمووی ئێمە ئێستا ئیش لەسەر توانای مناڵەکەین لە تەمەنی زۆر بچووکەوە بە تایبەتی ئەو مناڵانەی کە توانای پێگرتن و قسەکردنی زوویان هەیە بۆ نمونە ساڵ و سێ مانگ و ساڵ و چوار مانگمان هەیە هەتا چوار ساڵ ئێمە ئیشی وردی لەسەرەکەین هەر منداڵێک بەهرەیەکی هەیە بەڵام نە دایک نە باوک نە خێزانی چواردەوری هەستی پێ ناکا. ئێوە چۆن بۆ نمونە ئەم بەهرانەیان تیا دۆزنەوە؟ زۆر باشە ئێمە منداڵانمان هەیە بۆ نمونە لە تەمەنی دوو ساڵ بۆ سێ ساڵ و بۆ چوار ساڵمان هەیە توانای قەڵەم گرتنیان نییە چونکە ئەمانیان باش دروست نەبووە ئێسکەکانیان وردە زۆر ناسکە. بەڵام ئێمە منداڵمان هەیە زۆر حەزی لە قەڵەمە. بەهرەی وێنە کێشانی هەیە مناڵە. مناڵمان هەیە کاتێ شتێکی ڕەنگاو ڕەنگە بینێ و چێژی لێ بینێ. بە تایبەتی ئێمە کۆمەڵێک یاریمان هەیە تێکەڵیانەکەین بۆی تواناکانیان جیا بکەینەوە. هەندێ مناڵمان هەیە ڕەنگەکانمان بۆ ڕێک ئەخات. هەندێ مناڵمان هەیە بەدەر لەمانە توانای زۆر گەورەی هەیە. بۆ نمونە مناڵمان هەیە زۆر حەزی لە یاری دەیناسۆڕە. بۆ نمونە ها لەعابەکانی دەیناسۆر هەیە. ئێمە هاتوین ئیشمان لەسەر کردوە بۆچی حەزی لێیەتی یان چ پێویست ئەکا ئەم مناڵە بچێتە ناو ئەو دنیا گەورەیە بەس هاتوین ئێمە چیمان کردووە ئیشمان لەگەڵ کردووە لەگەڵ پەروەردەکارەکان توانیمانە کێڵگەیەکی جوانی دەیناسۆڕی بۆ دروست کەین هەم چێژی لێ وەرگرتووە هەم توانا و قودرەتێکیشی داوە بە منداڵەکە. باشە مامۆستا نیگار ئەوەی کە ئێمە هەمیشە ئەیبینین لە نێو دایەنگەکانا با بڵێین مناڵەکان بچووکن زۆر مناڵن و دیارە لەگەڵ ئەوەشا هەست بە زۆر بابەتی چواردەوری خۆیان ناکەن لەبەرئەوەی ئێمە کەیان بێنە دایەنگا بەڕاستی دایک و باوکەکە لەبەرئەوەی کارێکیان هەیە فەرمانبەرن یاخود کارێکیان هەیە بەیانیان ئەبێت مناڵەکەیان ناچارن کە لەوێ دابنێن هەندێک جار هەیە هەندێک دایک و باوک ئەڵێن نا ئێمە پێویستەکا کە تێکەڵی مناڵی دەرەوە بێت بۆ ئەوەی هەم قسەکردنی باش بێ هەم بتوانێ مامەڵە بکات بەریەککەوتنی هەبێت ئەم بابەتانە لەگەڵ دۆزینەوەی بەهرەکان ئێوە چۆن جیاتان کردۆتەوە لە نێو ئێستا ئێمە بۆ دایەنگەکەیان؟ نمونە مناڵمان هەیە دایک و باوکەکە زۆر جار ناچارە بێ مناڵەکەی داخڵی ناو دایەنگەکان بکات بە هەر هۆکارێک بێت کە بەڕێزت باست کرد بەس ئێمە لێرەیە تەنها چاودێری مناڵەکە ناکەین بۆ نمونە دایکێک یەتە لای ئێمە ئەڵێ بەس چاودێری مناڵەکەم بۆ بکەن چونکە من کەس نیە مناڵەکەمی لەلا دابنێ بەڵام ئێمە لەم حاڵەتەیە چی ئەکەین چاودێریش ئەکەین و لەگەڵیشا پەروەردەی ئەکەین چونکە هەندێ توانای هەیە دایکەکە درکی پێ نەکردووە بۆ نمونە هەندێ مناڵمان هەیە جوڵەی زۆرە کاتە جوڵەی زۆر بوو دایکەکەڵێ ئەم مناڵەی من کێشەیەکی هەیە بەڵام بە پێچەوانەوە ئێمە هەندێ مناڵمان هەیە جوڵەی زۆرە بەڵام لەگەڵ جوڵەکەیە ئێمە بەهرەی تیا دۆزین هەندێ مناڵمان هەیە حەزی لە تۆپە جوڵەیەکی زۆری هەیە تاقێکی زۆر زۆری هەیە بۆیە ئێمە بەخێوکردنەکەی کە دایکی یاوێتە دەستی ئێمە بە هەمان شێوە لەگەڵ پەروەردەکردنەکەیا و لەگەڵ دەرکردنی تواناکەیشیا لەسەر هەر سێ بوارەکە کارەکەین. واتە ئێوە ئەو ئێنێرژیەی کە هەیە بە شێوازێکی دروست. ئێمە بەکاری ئەهێنینەوە. بەکاری ئەهێنن. ئینجا هەندێک سلاید هەیە هەر تایبەت بە چالاکیەکانی ئێوە هەر پێم خۆشە خۆت زیاتر ڕوونکردنەوەمان لەسەر ئا ئەم ئۆتۆمبێلە ئەم باسێکیمان بۆ ئۆتۆمبێلە بکە باسی ئەگەر سترێسی هاوکارانمان دانە دانە لەسەر سلایدەکان ئەو بوەستن باسی ئازیز سترێسی کێشە. مناڵەکەین کاتێ یەتە ناو دایەنگە مناڵمان هەیە زۆر ئەگری و سترێسە بێ بۆیە تێکەڵی دایەنگەی بکەین چالاکیەکی مەیدانی دەرەوەمان پێ کردوون. بە دوای دایکیان ناگرین ئەمانە بەیانیان. تەرفیهین ئەمانە ڕۆژانە ئەمانە ڕۆژانە ئەکرێن بۆ جوڵەی مناڵە بۆ مێشکی مناڵە باشە. ئەم چالاکیان زۆر گرنگە ئەم چالاکیە باس لە چی ئەکەین ئێمە منداڵی یەکەم و دووەمی ناو خێزانمان هەیە سێ ڕاستە. ساڵ کاتێ منداڵێک یەتە ناو خێزانەکەی سترێسێکی بۆ دروست ئەبێ یان ڕقی لێیەتی یان بەرکەوتنێکی توندی ئەبێ لەگەڵ. ئیرەیی پێ ئەبا. ئیرەیی پێ ئەبا ئێمە نمایشێکمان کردوە منداڵێکی سفرمان هێناوە بۆ نمونە تەمەنی بچوکە نیشانی سێ ساڵەکانمان داوە ئەو باوشی موحیبەتە کە ئێوە ئێمە ئەیکەینەوە ئەبێ ئێوەش بیکەنەوە. جاری وایە ئەوەندە ڕقەکە زۆرە پەنجە ئەکا بە چاوی مناڵەکەی بالضبط گەر دایک و بەڵێ باوکەکە ئاگای بەڵێ. لێ نەبێ شیرەکەی لێ ئەبات ئەچێ لە ژوورێکی تر ئەیخوات هەندێک جار هەیە بەڵێ. بە بەردەوامی ئەم مناڵە گریان دەرئەبڕێت چونکە لە زۆرینەی خێزانی ئێمە ئەم بابەتانەمان بینیوە ڕاستە. زۆر جار هەبووە من بینیومە یانی مناڵەکە دەستی بردووە بۆ ئەوەی کە دەست کا بە چاوی برا چوار پێنج ڕۆژەکە یاخود بڵێم مانگەکەیە ڕاستە. بە پەلە دایک و باوکەکە دووریان خستۆتەوە ئەوەندە ڕقەکە زۆرە ئەمە هەنگاوێکی زۆر باشە سەحەر وەنیە ڕاستە بۆ ئەوەی کە تۆ من مناڵەکە هەتا لەسەرەوە بۆ نمونە هەتا ڕابێنی. بڕۆم لەسەری بڵێم مەکە ئەو تێناگا تێناگا بەس بن بە ڕاستە. نمایش پیشانی بدە مناڵەکە تێگا لە خۆشەویستی بۆ برا بچوکەکەی بۆ خوشکە بچوکەکەی. هەنێک جار بەداخەوە دایک و باوکەکان توڕابن یا ئەیەن توڕابن لە بۆ گەورەکە مناڵی ئەوانەی دووە کە یەکەم. هەڵەیە بە قەستوریەکە. ئەوان لە جیاتی هاوکاری بکەن. باشە. ئەمە چیرۆکە ئێمە لە ڕێگەی چیرۆکەوە کۆمەڵێ نمایش ئەکەین بۆ مناڵان هەر جارێک خۆمان ئەکەین بە کارەکتەرێک بۆ نمونە ئەو کارەکتەرانەی کە مناڵ ترسیان لێی هەیە بۆ نمونە هەندێک لە مناڵەکان ترسیان لە بەتەمەن هەیە چونکە کەمترین تێکەڵ بە تەمەنەکان ئەبن هەندێک مناڵمان هەیە ترسیان هەیە لە بەرکەوتنی کەسی نەناسرا ئێم لە ڕێگەی ئەم چیرۆکانەوە خۆمانەکەین بە کارەکتەرێک چیرۆکەکە یەکەم جارە خوێندرێتەوە دوای بین بە کارەکتەرێک دوای مناڵەکە وای لێش دەکە زۆر زۆر لە لای ئاسایی بێتەوە باشە هیچ ترسێکی ئەم ناسێ چالاکیانە ڕۆژانەن مامۆستا؟ هەمووی ڕۆژانەیە و بەپێی ڕۆژانەیە. کات بۆیان دابین ئەمەیان؟ ئەمەیان باسی شێوازەکانی خواردن ئەکەین لەسەر سفرە چونکە ئێمە مناڵمان هەیە بیانوگرە مناڵمان هەیە تانە لە خواردنی دایکەیە مناڵمان هەیە هیلاکی دایکی نابینێت بەتایبەت مناڵی ئەم سەردەمە حەزیان لە بەتایبەتی خواردنی ئێستا خێرا و. هەفتانە ئێمە یەک چالاکی ئاوامان هەیە جگە لەوەش ئەمەیان چالاکی ژینگە بوو چۆن چێژ وەرگین لە ژینگە بەڵام زیانمان بۆی نەبێ بەڵام زیانمان بۆی نەبێ. ئەمە زیاتر ڕوونی ئەکەیتەوە چیتان کرد؟ دڵنیام ئەوە پرسیاری ئەوەم هەبوو ژینگەکە سەحەر زۆر جارێ مناڵانە کە بەو شێوە بن ڕەنگدانەوەی لەناو خێزانەکەشا بێ لەوانەیە ئەو مناڵە بەری بۆ سەیران ئەو بە گەورەکان بڵێ بڵێ بە ئەم ناوە پاککەینەوە با هیچ شتێک بەجێ نەهێڵین سپاس بۆ خوا چونکە زۆر جار هەیە باشمان بۆ ئەوانە هاو هەیە لەسەر ئەو چالاکیە چونکە دایکێک وتی من چوومەتە سەفرە بەڕاستی لا ئیرادی شتم فڕێیاوە وتی مناڵەکەم پێی وتوێتی ئەوە هەڵەیە بەڵام بە نیگار وتی ئەوە هەڵەیە نابێ شتی وا بکەی یعنی شتەکە ئەمێنێتەوە ڕەنگدانەوەی لەم خێزانەکەیا بێت بێگومان بەڵێ بەڵێ. خۆی تر کاتێ باسی هۆشیاریە کرێت یانی هەرە بێ یەکێک ئەم هۆشیاریە بباتەوە ناو خێزان ڕاستە. چی لەوە جوانتر مناڵ مناڵ بیبات. بیباتەوە. باڵێ ئەم ئەمەیان. چالاکیە. ئەمەیان من غەیری چالاکیە پەروەردەییەکانی بنیەتی کەسایەتی مناڵیش ئەمەوێت دەست پێ بکەم. ئەمە مایکێک دراوەتە دەست مناڵەکە بۆی ترسی نەمێنێ بەرامبەر ئەو کۆمەڵگەی کە بەرامبەریەتی قسەکردن توانای قسەکردنی مناڵە ئەمە یەکێک بوو لە چالاکیە هەرە باشەکان کە زۆربەی مناڵەکانی من سترێسیان هەبوو ترسیان هەبوو کاتێک پەروەردەکارێک قسەی لەگەڵەکردن یان شەرمیان ئەکرد یان ئەترسان ئەمە وای کرد کە مناڵەکان خۆیان زاڵ بن بەسەرەوەیە باشە سوودی زۆر زۆر باشی هەبوو سپاس بەخوا ئەی دەستان خۆش بێت سەلامەت سلایدەکانی ترش هەر با بەدەمیەوە بڕۆین فەرموو ئەمە گەشتی کولتوریە ئێمە لە پاڵ ئەم پەروەردەیە حەز ئەکەین کولتوری کوردی وەکو خۆی بمێنێتەوە. هەر جارێک گەشتێک ئەکەین، بەڵام لەم گەشتە جل و بەرگەکەمان ئەبێ کوردی بێ و جگە لەوەش ئەو شوێنەی کە بۆی ئەچین شوێنێکی کۆنی سلێمانی بێ. ئەها ئاشنای شوێنەکان مێژوو و و شوناسی خۆیانیان کەرەستە و دەکەن. ژیانی ئەو کاتە و ئاشنای هەموویەکەین. هەندێک لەو لە تەمەنە ماڵەکان نایەنەوە لەگەڵمان کاڕ. مامۆستا لەو تەمەنە ئەم بابەتانە وەرئەگرن تێئەگەن؟ زۆر زۆر باش ماشەڵا من ئەڵێم مناڵی کورد ئەوەی من ئیشم لەسەر کرد ئەو زیرەکیەی کە هەیەتی باوەڕ ناکەم هی هیچ وڵاتێک وەکو ئێمە بێ بەڵام بە مەرجێک نەرمی و لەگەڵ پەروەردەکەت لاڕێی تێنەکەوێت دروست بێت پەروەردەیەکی نەرم بێ جگە لەوەش خۆشەویستی سەرباری هەموویەت. مامۆستا نیگار باسی جل و بەرگی کوردی و شوێنی کوردەواری و ئەمانەت کرد ئێمە ئێستا بەداخەوە منداڵانمان کاتێک ئەچنە باخچەکان دایەنگەکان دواتر قوتابخانەکان بەداخەوە زمانی کوردیەکەیان لەبیر ئەچێتەوە ئێستا ئێوە هەر لەلای خۆتان بۆ نمونە بەدەم ئەوەی کە بێگومان فێری زمانیان لەوانەیە بکەن هەندێک لەوانەکان بەڵام چۆنەکەن ئاگاتان لە زمانی کوردیەکە بێت و فێری بکەن ئەم زمانە زمانی دایکیەتی ئەبێ بیپارێزێ ئاگای لێ بێ. زۆر باش من وەکو توێژەری ئەو شوێنەی کاری تیا ئەکەم یەکەم مەرجی وەرگرتنی مناڵم ئەبێ یەکەم زمان کە فێرێ بێ زمانی دایک بێ و جگە لەوەش ئەو منداڵانەی کە دوو زمانیان هەیە کاتێک لە خێزانەکەی وەرئەگرم دەلالەت ئەکەمەوە لەسەری کە بە هیچ جۆرە گرنگی بە زمانی دووەم نادرێ جگە زمانی یەکەم بۆیە ئەگەر ڕای لەسەر نەبێت منداڵەکەی تەسلیمی من نایخۆت نەیسپێرێ بە من بیباتە شوێنێکی تر بەس خۆشبەختانە سپاس بۆ خواوەی کە هاتۆتە لای ئێمە زۆر زۆر باش بووە چکە لەوە جگە لەوەش ئێمە ڕاهێنانی زمانم هەیە هەر لە چوارچێوەی کارەکەمە ڕاهێنانی زمانمان هەیە ئێمە ئێستا بەعام کێشی دواکەوتنی قسەکردنمان هەیە بە تایبەتی لە دایانگە تەمەنی دایانگە بەڵام ئێمە هاتوین چەند گرفتێکمان دیاری کردووە یەک خێزان خۆی واکە ماڵ قسەکردنی دواکەی و تر کۆمەڵی گرفتی تریش لە ڕێگەی چەند ڕاهێنانێکەوە هەندێک مناڵمان سپاس بۆ خوا زۆر بە باشی پێگەیاندووە کە لە ئەدای قسەکردنیان بە جۆرێک گۆڕاوە کە ئێستا لە تێستی یەک دوو مانگییە سەرکەوتوونمان بەدەست هێناوە. زۆر باشە مامۆستا نیگار ئەم ڕاهێنانە و ئەم چاودێری کردنە و ئەم بابەتانە چ کاریگەریەکی لەسەر پەروەردەکردنی نەوەی ئایندە ئەبێت؟ پەروەردەی مناڵان پەروەردەکەیان گەر ئێمە بڵێین ئەگەر ئەم کارانە یان ئەم هەنگاوانە هەنگاوی بۆ نێین یاخود جوانتریشی بکەین ئێمە گەر بتوانین کاری باشتریشی لەسەر بکەین بەڕاستی ئەمەی کە پێیەگات زۆر زۆر باشترە لەمەی کە بەڕێمان کردووە من بەڕاستی پارەکە کۆمەڵە لە مناڵە جوانەکانمان تەخەرۆجیان کردو چونە باخچە بەڵام هەر مناڵێک لای ئێمە بە کتابێکەوە ڕۆشتووە هەر مناڵێک بە بەهرەیەکەوە ڕۆشتووە و جگە لەوەش لانی دەروونەکەی ڕوون کراوەتەوە بەهرەکانی تواناکەیان چۆن پەروەردە کراوە بۆی لە باخچە لەسەر هەمان شێواز پەروەردە بکرێنەوە. چیرۆکی مناڵێک هەیە کە تاوەکو ئێستا کاریگەری لەسەر تۆ هەبێت وەکو نموونەیەک هەمیشە لەلات بێت لە بابەتێکا بێت لە کۆبوونەوەیەکا بێت لە شوێنێکی گشتیا بێت باسی بکەی؟ مناڵێک بوو ڕاهێنانەکەی زۆری خایاند. پ ڕۆژ من ڕایەنانم کرد تا ئەو مناڵە قەنەعەت پێ بکەم نەترسێت. گرفتی چی بوو؟ تێکەڵی گەورە نەبوو خێزانەکەی بچووک بوون تێکەڵی زۆر گەورە نەبوو بوو و ژینگەکە تازە بوو بۆ ئەو درێژەی کێشا بەڕاستی زۆر تەنانەت ڕۆژێک خۆم دانیشتم چەند فرمێسکی ڕەش لەگەڵ یاونە فرمێسکم ڕەش چونکە زۆر زۆر ناڕەحەت ئەبووم کە ئەگریا و لەگەڵیشیا ئەبوای ڕاهێنانەکەم تەواو کردایە بەڵام سپاس بۆ خوا دوای پ ڕۆژەکە مناڵەکە وای لێ هاو ڕۆژانە خۆی داوای ناودایانگەکەیە کرد. مامۆستا نیگار ئا ئەمە کێشەی ئێستا زۆرێک لە خێزانەکانە بۆ نمونە دوورن لە دایک و باوک لە شارێکی ترن مناڵی تر بێگومان نییە لە خزم و کەس و کار تێکەڵیان بن ئێستا واشی لێ هاتووە مناڵ زۆر ناچێتە بەر دەرگا یان لە شوقەکانە مناڵی تر نابینێ لەم کاتانە ئێوە بەڕاستی چیان بۆکەنەوەی کە مناڵانە تێکەڵکەن؟ ئێمە بابەتێکی تریشمان هەیە گەر دەرفەت هەبێ باسی بکەم یاریە کۆنە کوردیەکانمان گەڕاندۆتەوە بۆی مناڵ چێژ وەرگێ لە سروشتی دەرەوە بەڕاستی ئێمە خێزانمان بچوک بۆتەوە جگە لەوەش تێکەڵ نەبوون وەکو بەڕێز داماژەت پێکرد ئەمە وای کردووە مناڵ وابەستەی کۆمەڵە بیرکردنەوەی دیاریکراو بێت لەمە تێناپەڕێ و گەشەکردنیشی دیاری کراوە بێت ئێمە هاتوین کۆمەڵە یاری کوردیمان گەڕاندوتەوە وەکو چی؟ وەکو چاوشارکێ ئێمە چاوشارکێ وەکو یاریکی ئاسایی سەریەکەین بەڵام هونەری دۆزینەوەی تایە لای مناڵ توانای دۆزینەوە لای مناڵ بەهێز ئەکات بۆ نمونە هینمان هەیە یاریێکمان هەیە هی چاپڵە توانای دەستەکان و جومگەکان زیاد دەکات ئێمە ئەم یاریانە ئەبینە دەرەوەی دایەنگە هەندێ جار منداڵێکی تری کە هی ئێمە نییە تێکەڵی ئەکەین بۆی ئەم مناڵە چێژ وەرگێت لەو سروشتەی کە لە دەرەوەی ئێمەش هەیە یعنی ئێمە هاتوین یارێ کوردیەکان بەس بە فۆرمێکی نوێەوە تەسلیممان کردوون چکە هەندێکیان ناتوان هەندە یاری بکەن بە جدی بۆ نمونە چاوشارکە ئێمە توانین لەگەڵ ئەو مناڵانە بیکەین بەڵام ناتوانین بۆ نمونە یاریە کۆنە کوردیەکان ئەگەر ئاگادار بن بۆ نمونە هەڵماقۆمان هەیە کەمێ قورسمان هەیە ئەوانە قورسەمەنە بەڵام ئەتوانم پێنج بەردیان لەگەڵا بکەم مناڵەکان پێنج بەردی چەند سوودێکی هەیە کە ئێستا ئێمە بەڕاستی لێ بێبەشین بۆ نمونە توانای دەستە تەرکیزی چاوە بەهێزکردن و ڕاکردنە. ئەها باشە مامۆستا نیگار وەکو دوا پرسیاری من ئەگە بە کورتی پێمان بڵێ ئێستا هەندێک مناڵمان هەیە بۆ نمونە هەر باست کرد فرە جوڵەیە لەوانەیە هەندێک گرفتی لە بەرکەوتن و پەیوەندی دروستکردن هەبێ قسە زۆرەکە جموجۆڵی زۆرە هار و هاجە، هەرچەند ئەڵێن ئەمانە مەڵێن، بەڵام مەبەستم وەک ئەوەی کە ئێستا ئەگەر ئێوە کە خۆتان بەدی بکەن، ئەم منداڵانە بەداخەوە هەندێک جار ئەیبینین کە ئەیبەی بۆ باخچەیەک بۆ داینگەیەک، سەرپەرشتی ئەو شوێنە سەیرێکی ئەکا ئەڵێ ئەم منداڵە بۆ ئێمە گونجاو نیە، واتە بەداخەوە ڕێک لەزگەیەکی لێ ئەیەن منداڵ ئەمەنەی تر دوورەخەنەوە. لەم کاتانە ئێوە چیەکەن بۆ منداڵانە؟ ئێمە سێ ڕۆژ تێستمان هەیە، سێ ڕۆژ تێستی ئەم مناڵە ئەکەین. خۆم چاودێری وردی ئەو مناڵاکەم لە ڕووی ڕەفتار و گفتار و جموجۆڵەکانیەوە ئەگەر زانیم لە ماوەی ئەو سێ ڕۆژەیە منداڵەکەم گونجاو نەبوو بۆ دایانگەکە ئەو کاتە توانین ئێمە ڕێنمایی سەنتەرێکی کەین یاخود بڵێین لەگەڵ ژینگەی دایانگەکەیان ناگونجێ ئەویش بە شێوازێک کە لایەنی دەروونی خێزان نەڕوخێنێ. کاتە تخوا ئەمەنە زوو لەزگە نەیەن لە مناڵ. ڕاستە ئەمە هەر خەمەکە نیە بۆ مناڵەکە بۆ خێزانەکەشی زۆر جار هەیە یانی کێشەیەکی قوڵتر و خەمێکی زۆرتریش بۆ دایک و باوکەکە دروست ئەکەن چونکە هەندێک جار هەیە هەندێک منداڵ هەیە وەکو مامۆستا نیگار ئاماژەی پێکرد سەحەر ئەتوانرێت بە شێوازێکی تایبەتتر مامەڵەی لەگەڵ من بکرێت. تەنانەت مناڵمان هەبووە وتومانە ئێمە هاوکارت ئەبین ڕێنماییت ئەکەین تاوەکو بتوانین مناڵەکە و چارەسەر بکرێ ئێمە هەتا بتوانین لە دەرەوەی دایانگەش بێ هاوکاریت بکەین ئەی دەستان یانی شتێکمان خۆش بێت. نەکردووە لانی دەروونی خێزان دەستان خۆش سپاس بۆ بێت. خوا فەرامۆش بکرێت. مامۆستا نیگار هەر گیان بمێنیت. نموونەتان زۆر بێت. زۆر سپاس سپاس دەکەم. بۆ بەڕێز مامۆستا نیگار ئەحمەد ڕاوێژکاری مناڵان و توێژەری دەروونی بەو هیوایەین کە لەسەر ئەم ڕێچکەیە بتوانن چەندین مناڵی باش و بەسوود پێشکەش بە کۆمەڵگا بکەن. زۆر سپاس بۆ دووبارە ئێوەش بەخێر بۆ هاتی. دەرفەتە جوانەی بە ئێمەتان بەخشی زۆر زۆر بەخێر خۆشحاڵم. بێی. خۆشحاڵ بووین دووبارە بابەت. بەخێر هاتی. بەڵێ. بەلای.